مزگەوتەکانیان بۆ بڵاوکردنەوە هەزری میانڕەوی و ئاشتی و پێکەوەژیان بەکار بێنن. جێگری لە پرسرای مەڵبەندی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان سەرۆکی وەقفی سونی لە سەردانەکەیدا بۆ کەرکووک بەڵێنی داوە دەسەڵاتی مامەڵەکردنی زەویزارەکانی لە کەرکووک بە ئیدارە و ئەنجومەنی پارێزگا بسپێرێت. لە پێناو زیاتر پتەوکردنی ئاشتی و برایەتی نێوان پێکاتەکانی کەرکووک و هاندانیان بۆ بیری میانڕەوی سەرۆکی گشتی وەقفی سونی عێراق سەردانی شاری کەرکووکی کردو لەگەڵ مامۆستایانی ئاینی کۆبۆوە. لە وتەیەکیشدا دکتۆر عەبدوڵلەتیف هومەیم سەرۆکی وەقفی سونی عێراق ئاماژەی بۆ کرد پێویستە مامۆستایانی ئاینی مینبەری مزگەوتەکانیان بۆ بڵاوکردنەوەی بیری میانڕەوی و ئاشتی و پێکەوەژیان بەکار بهێنن. مامۆستایانی ئاینی کەرکووکیش سەردانی سەرۆکی وەقفی سونی بە گرنگ دەزانن. هیوا دیارە ئەوێ خزمەت شارەکە بکات و خزمەت هاوڵاتی بکات و هەموو موسڵمانان ڕێک بخاتەوە و ئەو ناکۆکیش کە هەبێت لە بین خەڵکیە بە زانایانی ئاینی و بە وەقفەوە هەتاکو بتوانین هەموویان ڕێک بخەینەوە بۆ شارەکە و بۆ ئیسلام و موسڵمانان خزمەتی هەبێت. سەردانەکەی زۆر لە جێی خۆیەتی و شاری کەرکووک ئیسلامانە لەسەر هێمنیە و لەسەر خۆشیە و شادیە و بۆیە پیاوێکی وا و وەزارەتی ئاوقافڕی کردوەتە شاری کەرکووکەوە داواکەین لەخوا ئەم هێمنیە و ئەم ئاسایشە بەردەوام بێ و جێگری لێپرساوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانیش کە ئامادەی کۆبوونەوەکە بوو ئاشکرای کرد. سەرۆکی وەقفی سونی ژمارەیەک بەڵێنی داوە، لەوانەش بە بەڕێوەبەرایەتی کردنی وەقفی سونی کەرکووک و پێدانی دەسەڵاتی مامەڵەکردنی زەویزاری وەقفەکە لە پارێزگای کەرکووک بە ئیدارە و ئەنجومەنەکەی. وەزیری وەقفی سونی بۆ شاری کەرکووک دیار ئەهمیەتی تایبەتی خۆی هەیە. لامان کاتە جەنابی وەزیر لەبەردەمی ئەمە بەڵێنی ئەوەیدا کە کەرکووک بکرێتە مدیریەتی شیعام و ئەو پشتیوانی تەواوی بکە. لامان کاتە زەویەکانی کەرکووک بدرێ بە ئیستسمار بۆ ئەوەی دەخلی شاری کەرکووک زۆر بێ ئەوەی کە تایبەتە بە وەقفی سونی. لامان کاتە دعم و پشتیوانی کولی ئەعزەم بکرێت لە شاری کەرکووک و هەروەها هەوکە پشتیوانی هێزی پێشمەرگەی دەربڕی بە خۆی وەزارەتەکەیەوە بۆ بەڵێنی ئەوەیدا ئەوەندەی بکرێ خزمەتی دانیشتوانی کەرکووک بکا و ئێمەش وەک یەکێتی نیشتیمانی کورسان دانیشتوێکمان لەگەڵی کرد بۆ ئەوەی بتوانین لە داهاتووە خزمەت بە شاری کەرکووک بکەین. داوای ئەوەم لێ کرد کە بتوانێت پلی وەزیفی شاغر بۆ کەرکووک دابین کار لەبەرەوەی خەڵکێکی زۆر هەیە لە کەرکووک لە مزگەوتەکان و دانەمەزراون وعدی ئەوەی پێماندا کە دەرەجێکی تایبەت لە شارەکانتر زیاتر بداتە خەڵکی کەرکووک و هەروەها بەڵێنی ئەوەیدا کە ئەو پێداویستانی مزگەوتەکانی کەرکووک پێویستی پێ بێت کە بڕواتەوە بتوانێت بە شێوەیەکی باش پاڵپشتی کەرکووک و وەقفی سونی کەرکووک بکات. سەرۆکی گشتی وەقفی سونی عێراق وێڕای بەڵێنەکانی ستایشی ڕۆڵی قارەمانانەی هێزەکانی پێشمەرگەی کرد کە جانفیدایانە و بێجیاوازی بەرگری لە خاکی پیرۆزی کوردستان بە گشتی و کەرکووک بەتایبەتی کردووە کە لەسایاندا هەموو پێکاتەکان بەو ڕێژە زۆرەی ئاوارەکانیشەوە ئاسوودە دەژین. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. مامۆستایانی سەرجەم خوێنندگەکە